وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، خۆشەویستەکانم، باشترین کەلام کەلامی خوای پەروەردگارە کە لە قورئانی پیرۆزدا ئەیفەرمێ و باشترین ڕێباز ڕێبازی محەممەدی موختارە صلی الله علیه وسلم. خراپترین ڕێگا و ڕێچکان ڕێگا و ئەو ڕێگایانەیە، ئەو ڕێبازانەیە کە پێچەوانەی ڕێبازی پێغەمبەرە صلی الله علیه وسلم. هەر لادانێک لە ڕێبازی محەممەد المستەفا صلی الله علیه وسلم، هەر پێچەوانە بوونێک بۆ ئەو ڕێبازە موبارەکە، بەڕاستی لە دنیایا بەدبەختی بەدوای خۆیا ئەهێنێ، سەرگەردانی بەدوای خۆیا ئەهێنێ، نەگبەتی بەدوای خۆیا ئەهێنێ، بۆ تاک، بۆ خێزان، بۆ کۆمەڵگا، قوڕ ئەکا بەسەر کۆمەڵگایا. و لە ڕۆژی قیامەتیشا بەڕاستی کە ڕۆژێکە هەموو کەس بە تەنیا و بە تاک ئەگاتە لای خوای پەروەردگار، كلهم آتيه يوم القيامة فردا، کە بە تاکی ئەگەیتە لای خوای پەروەردگار، لەو ڕۆژە بەڕاستی ڕووڕەشیە بۆ ئەوانەی کەوا ئەو ڕێبازانەیان داناوە، پێشی خەڵک ئەکەون بۆ نەگبەتی و بۆ بەدبەختی و بۆ ئاگری جەهەنم. و هەر کەسێکیش شوێنیان کەوتبێ و هەر کەسێکیش تەئیدیانی کردبێ و هەر کەسێکیش دەنگی پێیان دابێ، بەڕاستی نەگبەتی و بەدبەختیە. خوا پەناماندا. خۆشەویستەکانم، ئەمڕۆ 9ی محەڕەمە، تاسوعا، سبەینێ 10ی محەڕەمە. طبعا خۆشەویستەکانم، 10ی محەڕەم رسول الله صلی الله عليه وسلم کاتێک هاتە مەدینە، تەماشای کرد جوولەکەکانی مەدینە ڕۆژی 10ی محەڕەم ڕۆژوو ئەگرن. فەرمووی ئەو ڕۆژووگرتنەی ئەوان چییە؟ وتیان ئەی پێغەمبەری خوا، ئەوە بەهۆی سەرکەوتنی موسا بەسەر فیرعەونا، کاتێ خوای تەعالا موسای سەرخست بەسەر فیرعەونا و فیرعەونی غەرق کرد، 10ی محەڕەم بوو، ئەمە بەهۆی ئەوەیە. جا پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم فەرمووی ئێمە ئەحەقترین و شایەنترین بە موسا، چونکە موسا پەیامی خوای ئەگەیان، پەیامی تەوحید و یەکخواپەرستی ئەگەیان. ئیسە ئەوانەی کە خۆیان بە موسایی ئەزانن کە جووەکانن، لایان داوە لە ڕێبازی موسا عەلەیهی السلام، ڕێبازەکەیان گۆڕیوە، لە ڕێبازی تەوحیدەوە کردویانتە ڕێبازی شرک، بۆیە ئێمە ئەحەقترین. جا پێغەمبەری خۆشەویست صلی الله علیه وسلم فەرمانی کرد مسلمانان ئەو ڕۆژە ڕۆژوو بگرن. سەرەتا واجب بوو هەموو مسلمانی عاشورا بگرێ، پاشان کە خوای تەعالا ڕەمەزانی فەرز کرد لە ساڵی 2ی کۆچی، بۆ عاشورا فەرمووی هەر کەسێک ئەیەوێ بیگرێ، هەر کەسێکیش نەیگرێ کەیفی خۆیەتی، بەڵام داواکارم لە خوای پەروەردگار کەوا گرتنی ڕۆژووی ڕۆژی عاشورا ببێتە مایەی کەفارەتی ساڵێ گوناحی پێشوو. جا ئەجر و پاداشتەکەی زۆرە و مسوڵمانان بەردەوام گرتویانە هەتا تقریبا کۆتایی ئەو ساڵەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تایە وەفاتی کرد. وتیان ئەی پێغەمبەری خوا، عاشورا جوولەکەش ئەیگرێ و ئێمەش ئەیگرین و ئێمە دینەکەمان ئەوەی کە فێر بووین داوامان لێ ئەکا ئێمە لەگەڵ ئەوانە لە شەعائیرەکانە وەکو یەک نەبین، یعنی جیاوازیمان هەبێ. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئەگەر بمێنمەوە ساڵی داهاتوو من ڕۆژی نۆیەمیش ئەگرم. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ساڵی داهاتوو وەفاتی کرد و نەمایەوە. بۆیە زانایانمان ئەفەرمن سنەتە گرتنی ڕۆژی تاسوعایش ئەگەر ئینسان بۆی بکرێ و خوای تەعالا بۆی ئاسان بکە کە ئەمڕۆیە. کەوابوو ڕۆژوو گرتنی ڕۆژی تاسوعا و عاشورا بە یەکیشەوە سنەتە، ئەگەریش پێت نەکرا هەر بەیانی، ئەگەر بۆت نەگونجا تەنها بەیانیش ئەتوانی بگری، با کەوتبێتە ڕۆژی شەممەشەوە هیچی تیا نییە و ڕەئی بەقەوەت و ئەرجەح ئەوەیە هیچ کێشەیەکی تیا نییە، بکەوەتایەتە جمعەشەوە عاشورا بە تەنیا تۆ ئەتوانی بیگری، چونکە ڕۆژوویەکی سەبەبدارە. خۆشەویستەکانم، خوای پەروەردگار لە قورئانی پیرۆزە لە سورەتی ئیبراهیمە ئایەتی 5 ئەفەرمێ ولقد ارسلنا موسى بآیاتنا أن أخرج قومك من الظلمات إلى النور وذكرهم بأيام الله. خوای تعالی ئەفەرمێ ئەی پێغەمبەری خوا، ئەی محەممەد، ئەی مسلمان، ئێمە موسامان نارد بۆ لای قەومەکەی، طبعا بە ئایات و معجزاتێکی زۆرەوە کە بەڵگە بێ لەسەر پێغەمبەرایەتی ئەو پێغەمبەرە. نۆ معجزەی گەورەی خوای تعالی پێ بەخشی بوو. پێی فەرموو قەومەکەت لە تاریکی جاهلیەت و نەفامی دەربێنە بۆ ڕووناکی ئیسلام و عەدالەت و دادگەری. وذکرهم بأیام الله، و ڕۆژە گەورەکانی خوای پەروەردگاریان یاد بخەرەوە. یادکردنەوەی ڕۆژە گەورەکان زۆر گرنگە بەڕێزان. مێژوو زۆر گرنگە بۆ ئەوەی ئینسان سوودی لێوەربگرێ، بتوانێ داهاتوویەکی گەش بۆ خۆی دیاری بکا. مێژوو ئەگەر تەنها وەکو زکرەیات و یادەوەری بێت و تیایا غەرق ببیت و خەفەت بخۆیت کە چیت لەدەست چووە و ئاوانە، بەڕاستی خراپە. بەس مێژوو ئینسان ئیسفادەی لێ بکا و بیکاتە عیبرەتێک، پەندێک بۆ ئەوەی داهاتوویەکی گەش بۆ خۆی دروست بکا، ئەمە زۆر زۆر چاکە و ئەوەیە کە ئیسلام داوای کردووە و ئەوەش شەسانێک کە خوای تعالی ئەفەرمێ وذکرهم بأیام الله، یادە گەورەکانی خوا، ڕۆژە گەورەکانی خوایان بیرخەرەوە. بۆیە ئیسلام حەریص بووە لەسەر ئەوە، زۆر جەختی کردوێتەوە لەسەر ئەوە. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عاشورای زیندوو کردەوە و ڕۆژووی تیاگرت. زۆر جار ئیسلام یادەوەریەکان بە تاعەت و عیبادەت یادەکاتەوە، نەک بە مەسەن خۆشیەکی ناشەرعی. زۆر جار بەو شێوازە بوو. ئەوە تا تەماشاکەی یادەوەری سەرکەوتنی موسا بەسەر فیرعەونە بە ڕۆژووگرتنە بێ. هەروەها ڕۆژێکیان پرسیاران لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم، ئەی پێغەمبەری خوا بۆ ڕۆژی دووشەمە ڕۆژوو ئەگری؟ فەرمووی ئەوە ڕۆژێکە کە تیایە لەدایک بووم. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یادی لەدایک بوونەوەی خۆی ئەکرد بەچی؟ بە ڕۆژووگرتن. ئەوە بووە سونەت بۆ ئێمەش، ئێمە ئێستا گشت دووشەمەیەک لەبەر ئەوە ڕۆژوو ئەگرین، یان سونەتە ڕۆژووی تیا ئەگرین. جا ئەم یادانە زۆر زۆر گرنگن. بۆ نمونە ئەم یادەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسیەکە، ئەم یادە چۆنە خۆشەویستەکانم؟ خوای تعالی لە چەند ئاەتێکا بە کورتی منش عەرزتان یەکەم. خوای تعالی لە سورەتی نازعات ئەفەرمێ هل اتاک حدیث موسی. خوا بە پێغەمبەر ئەفەرمێ صلی الله علیه وسلم، ئەی پێغەمبەری خوا ئایا دەنگ و باسی موسا پێگەیشتووە؟ طبعا باسی موسا و بەسەرهاتی موسا لە قورئانا لە هەموو بەسەرهاتێ زیاترە و زۆرتریشە، چونکە پەند و ئامۆژگاریەکی زۆر زۆری تایە بۆ کاربەدەستان، بۆ دەسڵاتداران، بۆ ملەتەکان، بۆ ئومەتەکان، تاوەکو ئاگایان لە خۆیان بێ بە هەمان نەگبەتیا نەچن کە ئەو ملەتانەی پێشوو تایە چوون. خوای تعالی فەرمی هل اتاک حدیث موسی، ئایا بەسەرهاتی موسا پێگەیشتووە؟ اذ نادى ربه بالوادي المقدس طوى، ئەو کاتەی کە موسا علیه السلام خوای تعالی ئەیکا بە پێغەمبەر. طبعا بەسەرهاتەکەی زۆرە، موسا لە چی شوێنێکە لە دایکە بێ لە بەنی ئیسرائیلە، لە کاتێکا لە دایکە بێ، ساڵێکا فیرعەون خەوی بینیوە، لە خەویا مناڵێک ئەو ساڵە لە دایک ئەبێ لە بەنی ئیسرائیل. طبعا بەنی ئیسرائیل نەوەی یعقوبن علیه السلام. لە کاتی زمانی پێغەمبەر یوسفا کاتی ئەبێ بەکار بەدەست لە میسرا، ئەو ملەتە هیجرەتەکەن و کۆچەکەن بۆ میسر. سەرەتا ڕێزێکی زۆر زۆریان لێ ئەگیرێ، زۆر ئەبنەوە لەوێ، بەڵام ڕۆژگار کە ئەگۆڕێت و یعنی پێغەمبەرەکانیان و پیاوچاکەکانیان نامێنن، ئەمجا هێواش هێواش فیرعەونیەکان ئەیان کەن بە کۆیلە، زۆر زوڵمیان لێکەن، زۆر ستەمیان لێکەن، زۆر تەعدایان لێکەن. حتا خوای تعالی باسەکە ئەفەرمێ پیاوە نەبەردەکانیان ئەکوژن، ژنەکانیان و زەعیف و هینەکانیان بەکار ئەهێنن بۆ خۆیان، بۆ خزمەتکاری خۆیان، بۆ بەردەستی خۆیان. خوای تعالی لەو ساڵە کە فیرعەون ئەو خەوە ئەبینێ موسا لەدایک دەبێ. طبعا ئەو ساڵە کە فیرعەون ئەو خەوە ئەبینێ و بۆی شەرحەکرێ کە کەسێک لەدایک ئەبێ ئەبێتە مایەی تیاچوونی تۆ، فیرعەون بڕیار ئەدا هەموو مناڵێکی کوڕ لە بەنی ئیسرائیل بکوژێ، یذبحون أبناءهم. بەڵام خوای تعالی ئەوە ئەکات کە سرە ئەگاتە ماڵی دایکی موساش، بەڵام ئەم هەر حەملەکەی شاراوە ئەبێ. خوای تعالی یعنی دووگیانێکە بەڵام پێوە دیار نییە. دوای ئەوەش کە لە دایکە بێ ئەمری پێکا بیخاتە ناو سنوقێکە و هەوای داتە ناوی ئاوی نیل بە ڕۆژانە هەتا تەفتیشەکان ئەڕوات. دوای ئەوە شەوان طبعا بە حەبلێک ئەیبەسێتە شتێکەوە، دوای ئەوە ڕایەکێشێتەوە، بەڵام قەدەری خوا وا ئەبێ حەبلەکە ئەبڕێ و لە کاتێکا کە فیرعەون و دەست و دایرەکەی لەناو بەحران لەناو ئاوی نیلان، موسا بە سندوقەکەوە ئەچێتە بەردەمیان. یعنی دوای ئەوە کە ئەچێتە بەردەمیان طبعا. زۆر سەیرە ئەو مناڵی بەنی ئیسرائیل ئەکوژێ، ئێستا مناڵەکە خۆی هاتە بەردەستی، طبعا بڕیارەدا بیکوژێ، بەڵام ئاسیای خێزانی کە مناڵیان نابێ داوا ئەکات کەوا نەیکوژێ و ئەم مناڵە بەسە زمانە ئەبێت چی بێت ئەو بیکوژێت، بۆیە با لە ماڵی خۆیانە پەروەردەی کەن. موسا لە ماڵی فیرعەونا پەروەردە بێ. علی العموم بەسەرهاتەکە زۆرە حتا گەورە ئەبێ ئەبێ بە گەنجێک، دوای ئەوە ئەبینێت ڕۆژێکیان کابرایەکی فیرعەونی تەعدا لە کابرایەکی بەنی ئیسرائیلیەکە، ئەمیش ئەڕا نەیەڵێت بۆکسێکەدا لە کابرا فیرعەونیەکە بۆ ئەوەی نەیەڵێت زوڵم بکە، بەڵام بەو بۆکسە سبحان اللە تر کابراکە ئەمرێت و موسا دەربەدەر ئەبێ، وەزعی تێک ئەچێ و ئەڕاتە وڵا مەدیەن و لەوێ 10 ساڵ ئەمێنێتەوە و بەسەرهاتەکە وەکو وتم لە قورئانە بە تەفاسیل باس کراوە. ئەمجا ئەگەڕێتەوە دوای 10 ساڵ بۆ سەردانی کەسوکاری لە مصر بە دزیەوە لە وادی المقدس، خوای تعالی وەحی بۆ ئەنێرێ و ئەیکا بە پێغەمبەر و داوای لێ ئەکا بڕوا بۆ لای فیرعەون. بیری لێ بکەرەوە چی مەوقفێکە، موسایەکی دەربەدەر یەکێکی کوشتووە لە فیرعەونەکان و 10 ساڵە ڕای کردو هارب و ئێستا خوای تعالی داوای لێکە بگەڕێتەوە بۆ لای فیرعەون. اذهب الى فرعون انه طغى، پەیامی خوا بگەیەنە فیرعەون کە فیرعەون لە سنوور دەرچوو، طغیانی کرد ئەوەندە لە سنوور دەرچوو ئەیوت وقال فرعون، يعني فرعون ئاوا بوو، يا أيها الملأ ما علمت لكم من إله غيري، من هیچ خوایەکی تر نابینم بۆ ئەهلی مصر جگە لە من. یعنی خۆی بەخوا ئەزانی، گەیشتە سنووری ئەوەی کە ئیدعای خوایەتی بکە. لەوانەیە عجایب بێ یعنی مرۆڤێک ئیدعای خوایەتی بکە. بەڵێ بەڕێزان، بەڵێ بەڕێزان، خۆ ئیدعای خوایەتی تەنها بریتی نییە لەوەی کەوا بە ئاشکرا بڵێ من خوام، بەڵکو داوایان لێ ئەکا بەس قسەی ئەو بخواتەوە، هەر ئەو قسەکانی ڕاستە، ئەوەی ئەو ئەیڵێ ڕێگای ڕاستە و ڕێگای حەقە و ئەبێ خەڵک پیادەی بکا، غەیری ئەو کەس بۆی نییە قسە بکا، کەس بۆی نییە ڕێگا بۆ خەڵک پیشاندا، ملت ڕێنمایی بکا، بڕیارەکانی ئەو ئیتر هەموو شتێکە. ئەو طبعا بنەماڵەکەی، کوڕ و برازا و کەسەکانی. طبعا ئەمڕۆ لە زمانی خۆمانیشا لەم جۆرە کەسانە زۆرن کە خۆیانیان لێ بۆتە فیرعەون و خەڵک دێنن و ئەبەن بە کەیفی خۆیان، ئەوەی نەشێ بەم خەڵکە ئەیکەن. و خەڵکیش زۆرێک زۆرێک لە خەڵک تا ئێستا هەر ملکەچیانە و مەرج نییە سوجدەی بۆ ببە، وەلەو هەشە سوجدەیشیان بۆ ببەن حەیا بە ئاشکرا. واللهی ئێستا داوا بکەن لە خەڵک، داوا بکەن لە خەڵک، لەو خەڵکەی کە قەناعەتی بە ئەوان هەیە، پێیان بوترێ سوجدەی بۆ ببەن عیبادەتی بکەن، واللهی خەڵکانێکی زۆر عیبادەتیان ئەکەن. و عیبادەتیش کە تۆ هەر تەئیدت کرد، تەئیدی ئەو زوڵمە و ستەمەی کە ئەوەی کە هەر تەئیدت کرد خۆی بە خۆی عیبادەتە. هەر بە قسەیت کرد کاتێ حەڵاڵت بۆ حەرامەکە و حەرامت بۆ حەڵاڵەکە، بە قسەیت کرد و دیفاعت لێ کرد خۆی بۆ عیبادەتە. ڕۆژێکیان سەحابەیەکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەر لەوەی ئیمان ببێنێ مەسیحی بوو، زائیدێک بە ملێوە بوو، عەدی کوڕی حاتەمی طەی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کاتی بینیەی هێشتا مەسیحی بوو، کابرا زائیدەکە لە ملیا، فەرمووی اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله. ئەو ئایەتەی خوێندەوە کەوا خوای تعالی ئەفەرمێ ئەوان گەورەکانیان، دەسڵاتدارەکانیان، مەلاکانیان، ئەوانەی کە داوایان لیان ئەکرد غەیری خوا بپەرستن، ئەوانیان ئەکردە ئەپەرست جگە لە خوا. ئەمیش وتی ئەی پێغەمبەری خوا خۆ ئێمە ئەوان ناپەرستین. فەرمووی باشە ئەگەر حەڵاڵتان بۆ حەرام بکەن و حەرامیشتان لەسەر حەڵاڵ بکەن، یعنی ئێوە بە قسەیان ناکەن؟ وتیان بەڵێ. دەی فەرمووی فتلك عبادتهم. پێغەمبەر فەرمووی ئەوە عیبادەتە، دەی تۆ خۆت مەخەڵەتێنە، تۆ مەڵێ وەڵا کاکە من عیبادەتی ناکەم. ئەی تۆ عیبادەتی ئەکەی، تۆ عیبادەتێکەی، ئەو هەرچی فەساد هەیە ئەیناتەوە، هەرچی خراپە هەیە ئەیناتەوە، حەق و ناحەقی لە خەڵک گۆڕیوە، تۆش لێرەش هەر دیفاعی لێکەی، هەر بە قسەشەکەی، ئەوەش عیبادەتە، جۆرێکە لە عیباد. جا خوای تعالی ئەفەرمێ فقل هل لك إلى أن تزكى، ئەی موسا بە فیرعەون بڵێ بۆت هەیە بگەڕێیتەوە و بێتە سەر ڕێبازی حەق و واز لە ناحەق و لە نەفامی بێنی و خۆت پاک کەیتەوە، ببی بە عەبدێکی ڕاستەقینەی خوا. وأهديك إلى ربك فتخشى، من ڕێگا و ڕێنمایی ڕێگای خوات پێ پیشان ئەدەم، ڕێنماییت ئەکەم تاوەکو لە خوا بترسی و بێیتە خۆتا. فأراه الآية الكبرى. طبعا ئەمە بەسەرهاتەکە خوا لە شوێنی ترە لە قورئانە بە تەفاسیل باسێکا کە چۆن موسا داوا لە خوای تعالی کە وەزیرێک یان یارمەتیدەرێکی لەگەڵا بنێرێ بۆی دوو کەس بن، ئەویش خوای تعالی وەحیە نێرێ هارونی برایش بۆ هارونی برای و ئەوشە بێتە و پێغەمبەر و لەگەڵ یا ئەڕۆن و ڕۆنە لای فیرعەون و بەسەرهاتەکە زۆر تەفاسیلی هەیە. بەس خوای تعالی لێرە بە کورتی باسێکە. کە چوونە لای فیرعەون، فیرعەون داوای ئەوەی لێکردن کە عەلامەتیان هەب، یعنی نیشانەیەکیان هەبێت کە ئەمان ڕاستکەن لای خواوە هاتوون. فأراه الآية الكبرى، معجزەکانی پێ پیشاندا کە دارەکەی هەڵدا بوو بە ئەژدیهایەکی گەورە. بەڵام بۆ چەند نیشانەیەکی تریش، بەڵام فیرعەون فكذب وعصى، وتی ئێوە درۆکەن، و یاخی بوو و فەرمانی خوای تەعالای پشتگوێ خست. ثم أدبر يسعى فحشر فنادى، یعنی ئیتر ئەوەی نەشێت فیرعەون ئەیوت و ئەوەشی نەشێ لە ترساندن و تۆقاندن، یعنی ئەوەی بە خەیاڵ ئینسانە نەیە بەکاری هێنا بۆی بیان ترسێنێ. بەڵام صراع و ململانێکە گەیشتە ئەو حەدەی کەوا موسا داوای لە بەنی ئیسرائیل کرد کەوا میسر بەجێ بێڵن و دەرچن لەژێر دەستی فیرعەون. لە کاتێکی دیاری کراوە لیاندا و دەرچوون. زۆر بوون بەنی ئیسرائیل، بەڵام لە بەیانیانێکی زووە کە هەر یەکێ بە دزیەوە، هەر یەکێ بە شێوازێک، مهم کەوتنە ڕێ و تقریبا ژمارەیان وا باسەکرێ نزیکەی نیم ملیۆن ئەبوون بۆ ئەوەی دەرچن لە وڵاتی میسر و لە کۆیلایەتی و لە ژێر دەستی کۆیلایەتی ڕزگاریان بێ و بڕۆنەوە بۆ وڵاتی خۆیان تاوەکو بە ئازادی بژێن وەکو مرۆڤ. کاتێ فیرعەون ئاگای بۆوە بینی بەنی ئیسرائیل وای کردو ئەمانە، فحشر فنادى، داوای کرد سوپایەکی گەورە کۆ بکرێتەوە بکەونە شوێنیان. باس ئەکرێت کە سوپایەکی ملیۆنی بێت، یعنی وا باسە کرد بە سوپایەکی زۆر زۆر گەورەوە شوێنیان کەوتن بۆ ئەوی بیانگرن و ئەوەی نەشێ پێیان بکەن، هەتا گەیشتنە لێواری ئاوی نیل یا بەحرەکە. خوای تەعالا وا باسێکە، یعنی ئیسرائیلەکان گەیشتنە ئەوێ، بەنی ئیسرائیل لەگەڵ موسایە. ئاوێک بوو یعنی باس ناکرێت لە قولی و لە گەورەی و لە بەرپانی ئەو ئاوا، زۆر زۆر گەورە بوو. کاتێک گەیشتنە ئەوێ و ئاگایان بوو کە فیرعونیەکانیش لە دواوە هاتن بە جێشێکی زۆر زەبەلاحەوە، مەوقفەکە زۆر قورس بوو زۆر. حتا هەندێک لە نزیکەکانی پێغەمبەر موسا، لە تەلەبە و دۆستەکانی پێغەمبەر موسا، ئەهاتن و ئەچوون بە ئاوەکەیا، هیچ مەجالێکی تیا نییە بەنی ئیسرائیل بپەڕێتەوە. بەنی ئیسرائیل بە گەورە و بچوک و ژن و مناڵ و هەندێکی حتا بڕێ باری ئەو باری کە پێ هەڵبگرێ هەڵی گردبوو لەگەڵ خۆیان. یعنی مەوقفەکە زۆر قورس بوو. فەرمووی ئەی موسا، ئەی پێغەمبەری خوا، بە تەئکید خوای تەعالا فەرموویەتی لێرەوە بڕۆن. فەرمووی واللهی من خوا ئەمری پێم کردە لێرەوە بچن، ئیتر نازم خوای تعالی خۆی شێزانێت. ئیتر تا تەواو سوپای فیرعەونەکان نزیک بوونەوە، خوای تعالی فەرمانی بە موسا کرد بە عاساکەی با لە بەحرەکە. 12 شوێن لە بەحرەکە لەت بوو بۆ بەنی ئیسرائیل. ئەم ئاوە هەڵەسایەوە و ناو بەحرەکە یەکسەر خوای تعالی وشکێ کردەوە بۆی بپەڕنەوە. طبعا پەڕینەوە لە ئاوەکە، فیرعەونیش گەیە سەر ئاوەکە، ئەمیش وای ئەزانی کە ئەمیش ئەتوانێت بپەڕێتەوە. لەوێش هەر ئیدعای خوایەتی کرد، ئەیوت ئەمە من خۆم ئاوام کرد بۆ ئەوەی بەنی ئیسرائیل حەسر ببن لەناو ئاوەکە و ئاوە بکەونە شوێنیان. ئیتر ئەو سوپایەش ئەمەندە گێل و نەفام بوون کەوتنە شوێنیان، بیریان ناکردەوە، کەوتنە شوێنیان. کاتی ئاخر کەس لە بەنی ئیسرائیل لە ئاوەکە پەڕیەوە و سوپاکەی فیرعەونیش هەموو هاتە ناو ئاوەکەوە، خوای تەعالا فەرمانی بە ئاوەکە کرد کەوا ئاوەکە بێتە یەک. ئیتر ئەو بەحرە گەورە هاتە یەک و هەموو سوپاکەی فیرعەون غەرق بوون و فیرعەون خۆشی غەرق بوو ئەلەوێ. جا فیرعەون لە ناو ئاوەکە لەو کاتێک کە غەرق بوو ئەلەوێ وتی من ئیمانم هێنا بە خواکەی موسا لە ناو ئاوەکە. بەڵام ئیتر دوای چی؟ دوای ئەوەی کە هەموو شتەکان کۆتایی پێ هات، عەرەب ئەڵێ بعد فوات الاوان، ئەو ئیعلانی ئەوەی کرد کە ئیماندارە و ئەویش طبعا بە درۆوە هەر ئەویست وەکو چۆن چەند جارێکی تر ئەوەی ئەوت و بۆ ئەوەی ڕزگاری بێ بێ، بەڵام لەوێشە وای وت، بەڵام ئیسفادەی نییە و خوای تعالی موسا و هارون و بەنی ئیسرائیلی لە دەست فیرعەون ڕزگار کرد. ئەمە ئەوەیە کە خوای تعالی بەڵکو بڵێ داوا ئەکا لە موسا و داوا ئەکا لە پێغەمبەرەکانی دوای ئەویش یادی بکەنەوە، بیخەنەوە بیری بەنی ئیسرائیل و قەومەکانی دوای ئەوانیش بۆی عیبرەت و پەند وەربگرن. جا خوای تعالی فەرمێ فأخذه الله نكال الآخرة والأولى، خوای تعالی کردێ پەند، کردێ پەند و ئامۆژگاری بۆ ئەو کەسانەی کە بیر ئەکەنەوە. إن في ذلك لعبرة لمن يخشى، بۆ هەر کەسێک کە بیرکاتەوە. بەڕاستی فیرعەون پەندە، ئامۆژگاریە بۆ هەموو تاغوتێک، بۆ هەموو ئەو کەسانەی کە وا ئەزانن بەس ئەوان عاقڵن، هەموو ئەم عالەمە گێلە و نەفامە، وا ئەزانن بەس ئەوان مرۆڤن، هەموو خەڵک ئەبێ کۆیلەی ئەوان بێ. خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحمان پێ بکا، هیدایەتمان بدا. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت دامەزراومان کەی لەسەر دیندارێتی، لەسەر ئیسلامەتی. یا ڕەبی خوایە ئیسڵاحی حاڵمان بکەی. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحم بە مردوەکانمان بکەی، شیفای نەخۆشەکانمان بدەی. یا ڕەبی، یا ڕەبی بۆ خاتر ناوە جوانەکانی خۆت چاکمان بۆ بکەی. یا ڕەبی ئەوەی چاکە بۆمانی بکەی، ئەوەی خراپە لێمانی بەدوور بگری. یا ڕەبی خوایە ئێمە بێدەسڵاتین، ئێمە تەنها داوا لە تۆ ئەکەین خوایە حەقمان بسێنی. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هەر کەسێ زوڵممان لێکا خوایە حەقمان لێ بسێنی. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت چۆن فیرعەونت غەرق کرد ئاوا هەموو زاڵمێک غەرق بکەی. یا ڕەبی خوایە چۆن موسات سەرخست خوایە هەموو مەزڵومێک سەربخەی. یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت وڵاتمان پارێزراو بکەی، لە دەستی هەموو زاڵم و ستەمکارێک بمانپارێزی. ئامین ئامین. ئەمەی کە ئێسە باسمان کرد، ئەمەی کە پێغەمبەری خوا هاتە مەدینە و بینی جوولەکە ڕۆژوو ئەگرن و فەرمووی ئەمە بۆ چییە؟ وتیان ئەمە بۆ ئاوایە و فەرمووی ئێمە ئەحەقترین بە موسا ڕۆژوو بگرن. ئەمە لە ساڵی یەکی کۆچی بوو، لە ساڵی یەکی کۆچی ئەم ڕووداوە ڕوویدا. بەڵام لە ساڵی 61ی کۆچی، پاش 60 ساڵ لەم حادیسەیە، لەم ڕووداوە کە ئێمە ئەوەی یەک زیندوویەکەینەوە هی ئەوەیە، ئەوەی پێشووە، لە پاش 60 ساڵ حادیسەیەک، ڕووداوێک ڕوویدا ئومەتی ئیسلامی هەژان، بۆ مایەی ئەوەی کەوا تا ئێستا تەفریقە و دووبەرەکی لە ناوی مسلمانانە دروست ببێت. ئەویش ڕووداوی شەهیدکردنی حوسەینی کوڕی عەلی بوو، خوای تەعالا لە خۆی و لە باوکیشی ڕازی بێ، سەحابەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، کچەزای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. خۆشەویستەکانم، لە پاش خلافەتی ئەبوو بەکر ئیمامی عومەر بوو بە خەلیفە، لە پاش ئیمامی عومەر ئیمامی عوسمان بوو بە خەلیفە، لە پاش ئیمامی عوسمان ئیمامی عەلی بوو بە خەلیفە. ئەوە بوو لە زمانی ئیمامی عەلیە کێشەیەک دروست بوو لە بینی معاویە و لە بینی ئیمامی عەلیە. ئیمامی عەلی لە دوای خۆی کە شەهید کرا، لە کاتی ئەوەیە پێشەوەی وەفات کە حەسەنی کوڕی لە شوێن خۆی دانا، یعنی بەوەی کە پرس و ڕای مسلمانان حەسەنی دانا لە شوێنی خۆی ببێ بە خەلیفەی مسلمانان. بەڵام حەسەن بۆ ئەوەی کە خوێنی مسلمان نەڕژێ، بۆ ئەوەی کێشە لە نێوانی مسلمانانان نەبێ، لەگەڵ معاویە سوڵحێکی کرد لە ساڵی 40ی کۆچی، سوڵحێکی ئاشتەواییەکی ئەنجامدا و تەنازولی لە خلافە کرد بۆ معاویەی کوڕ ئەبو سوفیان، خوای لێ ڕازی بێ، ئەویش سەحابەی پێغەمبەرە صلی الله علیه وسلم. سوڵحەکە وا بوو، بەو شێوە بوو کە ئەگەر معاویە وەفات کا، لە دوای وەفاتی خۆی خلافە بگەڕێنێتەوە بۆ حەسەنی کوڕی عەلی. سوڵحەکە تقریبا بەو شێوە بوو. بەڵام حەسەن خوای لێ ڕازی بێت کە کوڕە گەورەی ئیمامی عەلی بوو، وەفاتی کرد پێش ئەوەی معاویە وەفات بکا، وەفاتی کرد و لە ساڵی 60 تقریبا، یعنی ئەو دەوروبەرە، کاتێ معاویە کەوتە حاڵەتی وەفات و یعنی ئەوە بڕیاری دا، طبعا بەهۆی بڕێ دەست کەسوکار لە دەوروبەری بوون و ئەمانە، بڕیاری دا یەزیدی کوڕی بخاتە شوێنی خۆی بۆ خەلیفە. بەڵام ئەمە وای کرد زۆرێک لە سەحابەکان، ئەو کاتە مابوون بەچکەی سەحابە با بڵێین کە خۆشیان هەست پێغەمبەریان بینی بوو صلی الله علیه وسلم، پێیان ناخۆش بوو، یان یەزید شایستەی ئەوە نییە ببێ بە خەلیفە. بەڵام ئەو قەرارەکە درا و معاویە وەفاتی کرد و یەزید بوو بە خەلیفە. ئەوانەی کە بەیعەتیان پێ نەدا چەند سەحابەیەک بوون، لەو کاتی پێغەمبەرەوە مناڵ بوون، بەڵام لەو کاتە گەورەن، عمریان 60 ساڵە. یەکێک لەوانە حوسەینی کوڕی عەلی بوو کە بەیعەتی بە یەزید نەدا و کێشە لە بینیانە دروست بوو و ئەهلی کوفە کە ئێستا لە پارێزگای نەجەفە، ئەهلی کوفە داوایان لە حوسەینی کوڕی عەلی کرد کەوا ئەو ببێ بە خەلیفە و ئێمە بەیعەتی پێدەین، یعنی بەرامبەر بە یەزید بێت بۆ کوفە و لەوێ. طبعا کوفە هەر ئەو شوێنە بوو کە باوکیان تیا شەهید کرد. کوفە هەر ئەو شوێنە بوو کە حەسەنی کوڕی عەلی برا گەورە ئیمامی حوسەین لەوێ خذلانیان توش کرد، یعنی پشتیان نەگرت، ناچاریان کرد تەنازول بکە و سوڵح بکە. بەڵام ئیمامی حوسەین طبعا سەحابەیەکی زۆر نەسیحەتیان کرد کە نەچێت بۆ کوفە و خەڵکی کوفە ئەوە نین بەڕاستی، بەس وەدەم هان لەگەڵ تا، بەڵام شمشێریان لەسەرتە، مەچۆ. زۆر داوایان لێکرد، خەڵکێکی زۆر داوای لێکرد، لەوانە یەکێک عەبدوڵڵای کوڕی ئیمامی عومەری کوڕی خەتاب خوای لێ ڕازی بێ، لەوانە عەبدوڵڵای بنی عەباس، ئیبن عەباسی ئامۆزای خۆی زۆر داوای لێکرد، یەکێک لەوانە محەممەدی حەنەفیە کە هەر کوڕی ئیمامی عەلی بوو، برای بچووکی ئیمامی حوسەین بوو، زۆر ڕجای لێکرد. یەکێک یعنی تر کۆمەڵێ زۆر داوایان لە ئیمامی حوسەین کرد کە نەچێ، بەڵام ئیمامی حوسەین چوو. دوای وتیان هەر ئەچی هیچ نەبێ ماڵ و مناڵت لەگەڵ خۆتان مەبە، بەڵام هەر بردی ئیمامی حوسەین خوای لێ ڕازی بێ. ئیمامی حوسێن عەلا ئەساس مەبەستی ئەوە بوو، بەو نیەتە چوو کەوا حەق سەر بخات و حەق بگەڕێنێتەوە شوێنی خۆی، بەڵام چوو بە قسەی ئەو سەحابانەی نەکرد، چون ئەوان ئەیانوت، ئەوە نیانەوت تۆ شایستە نیت ئەوە بکەیت، بەڵام ئەیانوت خەڵک تەئیدت ناکات، ئەیانوت ئەو خەڵکە بەس وەدەم هان لەگەڵتا. بالفعلیش وایە. ئیسا ئەو خەڵکە بە هەموو مامۆسایەکی ئاینی ئەڵێن کاکە مامۆسا قسە ناکا، مامۆسا غیرەتی نییە، مامۆسا وا ناکە. بەڵام کاتێ مامۆسایەکی ئاینی لەسەر قسەی حەق تووشی شتێ بێ، یان هەر کەسێکی تر نەک مامۆسای ئاینی، ئیسا ئێمە گلەیی لە هەموو. ئەوانە ئەکەن کە تۆزێک قسەیان هەیە ئەوانە، بەس دوای ئەوە ئەو شتێکی توش ببێت شتی بۆ خۆی دانیشی وەژە بەخوا نەیزانی بیخوا، ئاوا جواب دەدەنەوە. زۆریەی خەڵک وایە. جا چ ئەهلی کوفە، ئەهلی کوفەش هەر وابوو. وەڵاهی مامۆستای ئاینی ئەیوت خەڵک هەیە تێ داوام لێکە ئەڵێ مامۆستا بۆ قسەی بۆ باسێکی مووچە ناکەی، بۆ وا ناکەی، خەڵک تەبعەن خەڵک سلێمانی ئەیوت پێم ئەڵێن مامۆستا بۆ باسی مووچە ناکەی، مامۆستا هەتا کەی ئێوە قسەی حەق ناکەن؟ وتی چەند جار من بەهۆی قسەی ئەوە من باسی ئەو بابەتانە ئەکەم لەسەر مینبەرەوە و هەوڵ ئەدەم جاری وا هەیە خۆم ئەخەمە ئەو پەڕی تەهلوکەوە کە قسەی حەق ئەکەم و ئەوەی کە خوای گەورە توانای پێم داوە. وتی وەڵاهی یەکێک لەو کەسانەی کە سەرکوتی ئەو خەڵکە ئەکات و ئەیانداتە بەر شەق، وتی سەیرم کرد ئەوە لە تەلەڤیزیۆن بینیم ئەو ئەوانەی کەوا دەرچوونە دیفاع لە خۆیان، سەیرم کرد ئەو تینەدا بەدەستی ئەو تیانەدا، لا حول ولا قوة إلا بالله. ئەمە بە من ئەڵێ بۆ وان ئەڵێ سەیرم خۆی واکە. ئەی دەتفەرموو ئەمە ئەهلی کوفە نین؟ ئەمە ئەوانە نین وا ئیمامی حوسەینیان کوشت؟ جا ئیمامی حوسەین کە گەیشتە نزیکی کوفە ئەوە بوو هەر ئەوانەی کەوا بەیعەتیان دا بۆ موسلمی کوڕی عەقیل کە تەئیدی ئیمامی حوسەین بکەن و هات پشتی بگرن، خۆیان کەوتن لەگەڵ سوپاکەی عوبەیدوڵڵای کوڕی زیادە و محاصرەی ئیمامی حوسەینیان کرد و خۆی بنەماڵەکەی و حاڵەتی زۆر زۆر ناخۆش و کارەساتێکی زۆر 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 گەورە ڕوویدا لە ساڵی 61. کچەزای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حوسەینی کوڕی عەلی کوڕی فاتیمەی کچی پێغەمبەر صلی الله علیه وسلم بەبەر چاوی هەموو مسلمانانەوە، بەبەر چاوی هەموو خەڵکەوە، بە تایبەتی ئەهلی کوفە، بە 4000 کەس، دوای ئەوە سوپاکە تا بێ زیایە کرد محاصرە درا و ئاویان لێ بڕا و خواردنیان لێ بڕا و ئیتر حاڵەتێکی زۆر زۆر ناڕەحەتیان بەسەرا هاورد. دوای ئەوەی یەکە یەکە شەهیدیان کرد، 80 و ئەوەنە کەس لەو شوێنە قەتڵ و عام کرا لەو ڕۆژ. کارەساتێ زۆر زۆر ناخۆش، حاڵەتێ زۆر زۆر ناخۆش ڕوویدا تا ئێستا تەئسیراتی هەیە لەسەر ئومەتی ئیسلام، تەفریقەیەکی گەورەی لەناو ئومەتی ئیسلامە نایەوە تا ئێستا. طبعا کارەساتەکە قەت نازانی چۆن باسی بکەی. زوڵمێ زۆر زۆر گەورەیان لە بنەماڵەی پێغەمبەر کرد صلی الله علیه وسلم. ئەهلی کوفە خۆیان تایە بەشدار بوون، بۆیە لە شەرمەزاریە نازانن چی بکەن. ئەوان خۆیان ئیمامی حوسەینیان کوشت و خۆیان سێنی بۆ کوتن. لا حول ولا قوة إلا بالله. سوپاس بۆ خوا کە زوانمانی تیا نەبوو، سوپاس بۆ خوا کە دەستمانی تیا نەبووە، سوپاس بۆ خوا کە پێمان ناخۆش بووە ئەو زوڵم و ستەمە کرا، سوپاس بۆ خوای پەروەردگار کە ئەو تاقیکردنەوە گەورەیە تووشی ئێمە نەهات و ئێمە لەو زەمانە نەبووین.